سڵاوتان لەبێ مناڵە ئازیز و خۆشەویستەکانم کاتتان باش، هیوادارم هەمولایەکان زۆر باش بن، هیوادارم هەمووتان زۆر تەندروست بن وەک هەمیشە چیرۆکەکانم ئامادێ و ئەمڕۆژ چیرۆکێکی تایبەتم بۆ ئامادە کردوون. چیرۆکی ئەم جارشمان لە ژێر ناونیشانی لۆمەکردن. سالار کوڕێکی زۆر باش بوو. ڕۆژێکیان بە هاودەمی دایکی ڕۆیشت بۆ سەردانی پووری کە لە شارێکی تر ئەژیا. زۆر دڵخۆش بوو لەبەر ئەوەیە کەمین جار بوو گەشت بکە بە شەمەندەفەر. کاتێک کە گەیشتنە وێستگەی شەمەندەفەرەکە، سالار زۆر سەرسام بوو کە ئەو هەموو قەرەباڵغی زۆری ئەو خەڵکەی بینی کە چاوەڕوانی شەمەندەفەرەکەیانە کرد. هەمووان سەرقاڵ و بەپەلە و پەرۆش بوون. دایکی پێیوت سالار بەپێی توانات لە نزیک منەوە بمێنەرەوە، چونکە شەمەندەفەرەکە لە ماوەی چەند خولەکێکی ترە ئەگاتە ئێرە. لەو کاتەیە شەمەندەفەرەکە گەیشتە وێستگەکە. دایکی سالار جانتا قاوەیەکی هەڵگرت و بەپەلە دەستی کرد بە جۆڵەکردن. سالاریش دوای دایکی کەوت و دەستی کرد بە ڕۆیشتن بۆ ناو ئەو خەڵکە زۆرە. سالار هاواریە کرد دایکە چاوەڕێم کە بەجێم مێڵە، بەڵام دایکی نەیتوانی گوێی لێبێ بەهۆی ژاوەژا و زۆری دەنگی خەڵکەکە و هەروەها بڵندگۆکانەوە کە لە شەمەندەفەرەکانەوە هاواریان بۆ خەڵکەکە کرد تکایە خێراکەن سەرکەون. سالار جیا بۆ دایکی و دایکیشی لێرە و لەوێ ئەگەڕا بە دوایە و نێزانی لەکوێیە. ئەویست سۆراخێکی دەستکەوێ بە ماندووی و بە خەفەتباری لە نزیک یەکێک لە پلیکانەکانەوە وەستا و نێزانی چی بکە. سالاریش هیچ چارێکی نەبوو تەنها چاوەڕوانی نەبێ هەتا ئەو کاتی دایکی ئەگەڕێتەوە. بیری کردەوە وتی لەوانەیە دایکم سواری شەمەندەفەرەکە بوو بێ. لە پڕ سالار گوێی لە دەنگی کەسێکەوە بوو لە پشتەوە بانگیە کرد، ئاوڕی بۆیایەوە سەیری کە دایکی بوو. هاو بۆ لای و سەرزەنشتی سالاری کرد. وتی من فەرمانم پێکردی، پێم وتی لە نزیک منەوە بمێنەرەوە و دوامکەوە بۆ ئەوەی کە ئاوامان بەسەر نەیە. ئەیوانە بوو؟ سالاریش هیچ شتێکی نەوت، فرمێسک کەوتە سەر چاوەکانی. زۆر دڵتەنگ بوو. دایکیشی پێیوت پێویست بەوە ناکا بگری، پێویستە سواری شەمەندەفەری دووهەم بی. لە ڕاستیە دایکی سالار لە باری دەرونی سالار تێنەگەیشت کە لەو کاتەیە کە چی بەسەر هاتووە کاتێ لە دایکی جیابەتەوە، ئەمیش لە ناکاو بەو شێوەیە تووڕە بوو. وتی من نایم بۆ هیچ شوێنێ. کاتێکیش دایکی ویستی باڵی بگرێ و بە زۆر بیبە دوور کەوتەوە لێ و هاواریە کرد هەڵەی تۆ بوو کە ئێمە جیابووینەوە لە یەکتری، تۆ بەهۆی پەلەیەکەتەوە ڕۆشتت و منە بەجێهێش سەیری دواتەوە نەکرد، نەوبینی کە من لەکوێ وەستاوم و چەند هاوارم بۆ کردی ئاگاو لێم نەبوو. ئیتر لەو کاتەیە ئاگاداری دەنگی بڵاو کرایەوە کە شەمەندەفەری ژمارە 3 گەیشتە ئەوێ. دایکی سالار پێیوت گوێ بگرە شەمەندەفەرەکە بە پەلە گەیشت، پێویستە لە یەکتری جیانەبینەوە، خێراکە و لەگەڵ ماوەرە. ئەگەر جارێکی تر شەمەندەفەرەکە بە جێمانە هێڵێت و ئەم جاریان لە گەشتەکەش دواکەوین، لەوانەیە هەر نەتوانی بڕۆین. دایکی دەستی گرت و هەردووکیان بەرەو لای شۆستەی وێستگەکە بەڕێکەوتن. زۆر بە ناڕەحەتی بە شەمەندەفەرەکە گەیشتن، پێکەوە سواری شەمەندەفەرەکە بوون. دواتر بە هێمنی دانیشتن. شەمەندەفەرەکە وێستگەکەی بەجێهێشت و سالار لە پەنجەرەکەوە سەیری دەرەوەیە کرد. هەستی بە پەشیمانیەکی زۆرە کرد. دایکیشی پێیوت من هەست بە پەشیمانیەکەم، نابوو بەو شێوازە لێو تۆڕە بم کوڕەکەم. لە ڕاستیە من زۆر نیگەران و بێتاقەت بووم، چونکە لە تاو تۆکە لێم دوورکەوت بوویتەوە، ترسام لێم مونبیت بۆیە نەمتوانی کۆنتڕۆڵی خۆم بکەم، بەو شێوازە لێو تۆڕە بووم. دەی با کەمێک پسکیت و شیرینی بخۆین تا ئەو شتە لە یادگەین. سالاریش وەڵامی دایکیایەوە و وتی دایکە منیش هەست بە پەشیمانیەکەم،
بەهۆی ئەوەی بەباشی گوێڕایاڵی ئامۆژگاریەکانی تۆ نەبوو. ئەترسام و هەستم بە لاوازیە کرد کاتێک کە لە من جیابوویتەوە. ئیتر دوای ئەوە هەر یەکێک لە سالار و دایکی چێژیان بینی لە خواردنەکەیان و بەردەوام سێری دیمەنەکانی دەرەوەیانە کرد هەتا گەیشتنە ئەو شوێنەی کە بۆیە چوون. ئیتر باوەشیان کرد بەیەکا و بەڵێنیان نا کە جارێکی تر نە ئەم لە خۆیەوە تووڕە بێ بەو شێوازە بێ ئەوەی لە هەستی کوڕەکەی تێبگا، کوڕەکەش جارێکی کە بێگوێی دایکی نەگا و بە قسەی بکە بۆ ئەوی تووشی بارودۆخێکی لەو شێوەیە نەبنەوە. کەواتە پێویستە بچووکەکان ڕێز لە گەورەکان بگرن و هەرگیز بە زمانی تووڕەییەوە قسەیان لەگەڵانەکەن. پێویستە بە ئاگاییەوە گوێ لە قسەی گەورەکانیان بگرن و گوێ لە ئامۆژگارەکانیان بگرن، بە تایبەتی کەسە نزیکەکانی کە لەگەڵتانان لە ماڵەوە. بۆ هەر شوێنێگە چن پێویستە لەگەڵ دایک و باوک یان خوشک و برای لە خۆتان گەورەتر لە نزیکیان بمێننەوە بۆ ئەوەی تووشی ئەو بارودۆخەی ئەمان نەبن. مەرج نییە باسی شەمەندە فەرکەین، بۆ نمونە لە شوێنی وەستانی پاس، بۆ نمونە ئەچن بۆ گەشتێکی دەرەوە یاخۆت بۆ هەر شوێنێگە چن گرنگەوەیە لە کەسە گەورەکانتان دوور مەکەونەوە، لە بەروی کاتێک کەسێکی گەورە لە ئەندامانی خێزانەکەتان کە ئامۆژگاریتانەکەنەڵە لێم دوور مەکەوەرەوە و لە نزیکم بمێنەرەوە مەبەستێکی لە پشتەوەی بۆ ئەوەیە کە تووشی کارەساتێک نەبن. خوا نەخواسە ونبوونێکە بە تایبەتی مناڵ زۆر ئەترسێ لە حاڵەتێکی وایە کە لە دایکی و باوکی جیا ئەبێتەوە ئەکەوێتە قەرەباڵغیەوە چکە تۆزێ دۆزینەوەی ڕەنگە ئەستەم بێت. بۆیە دایکەکان، باوکەکان، خوشک و براکان، کەسە نزیکەکان هەمیشە ئەیانوێ مناڵەکان بپارێزن بۆی تووشی هیچ حاڵەتێکی لەو شێوازانە نەبن. هیوادارم هەمووتان گوێڕایاڵی گەورەکان بن و زۆر بەڕێزەوە تەعاملیان لەگەڵا بکەن، هەرگیزیش تووڕەمە بن کاتێک پێتانەڵەن ئەم شتە بکەن یان ئەو شتە مەکەن. کەواتە ئەبێ ئەوە بزانن کە لە بەربەرژەوەندی ئێوەیە هەر قسەیەکەکەن بۆیە دەهیما گویان لێ بگرن. چیرۆکی ئەم ڕۆژمان کۆتایی هات. هەتا بەرنامەیەکی تر و چیرۆکێکی نوێ بەخواتان نەسپێرم، خواتان لەگەڵ.